بەڕێبەرزان هەر سەبارەت بەو بڕیارەی سەرۆکی ئەنجومەنی وەزیران کە عەنکاوە لە ناحیەوە بکرێتە قەزا دەمانەوێت هەندێک قسەی زیاتر لەسەر ئەم بابەتە بکەین. جاخۆ چ واتایەک دەبەخشێ بەو پێکەوە ژیانەی کە لە هەرێمی کوردستان هەیە و بە تایبەتیش کە کریستیانەکان تاچەند بەم بڕیارەی سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستان دڵخۆشن. بە میوانداری زۆر بەڕێز مەتران بە شار وەردە سەرۆکی ئەسقۆفیەی ئەبرەشی کلدانی کە ڕاستەوخۆ لە عەنکاوەوە لە گەڵماندایە. جەنابی مەتران شەوتان باش، گەلێک سوپاس بۆ بەشداریکردنیشتان لەگەڵمان لەم گەشتەی ژووری هەواڵ. زۆر باشە، بۆ خۆ دەزانی ئەمڕۆ بە بڕیاری سەرۆک وەزیران مەسرور بارزانی عەنکاوە لە ناحیەوە کرایە قەزا. ئەمە چ واتایەکی هەیە بۆ ئەو پێکەوە ژیانەی کە لە هەرێمی کوردستان هەیە؟ هو حقيقة لراستي دا برياري چي استراتيجي زور گرينغا بو شاروسكي عنكاوا عنكاوا بيگومان وكو شاروسكي شي كريستيانا كان كا اولاي شي ميجوي هي كا پيوندي شي لگل هولير هميشا پيوندي كان بيگي شي زور نايا متايبتي هبو بو بيكا وجيان او بيكا وجياني كا هي لعنكاوا لهولير بقشتي لهمان كان لنو كريستيان ومسلمان كان دا عنكاوا لردا رولي شي وشي روكي شي تايبتا لن بيكا وجيانا دا براستي. دوای ساڵی 2003 کریستیانەکان کاتێکەوە ڕوبەڕووی کێشە بوونەوە لە بەسرا، لە کەرکووک، لە بەغدا، لە کوشتن، ڕاگواستن و ڕفاندن بوونەوە، ڕاگواستنی بە زۆر تەقاندنەوەی کڵێساکان. ئەم هەموو خانەوادە کریستیانەکان هاتوونە عەنکاوە، هاتنە کوردستان بەتایبەت بۆ عەنکاوە نیشتەجێ بوون. ئەمە دەرفەتێکیان دۆزیەوە، دەرفەتێکیان بینی بۆ گەشەکردن، بۆ ژیانکردن. شوێنێکی ئارامیان دۆزیەوە، شوێنێکی گەژەسەندوو لەڕووی ئابووری و کۆمەڵایەتیەوە. لامانکاتدا دوای ساڵی 2004 دوای هێرشەکانی، دوای هێرشی چەتەکانی داعش بۆ دەشتی نینەوە و مۆسڵ، عەنکاوە پێشوازی لە خانەوەدا ئاوارە کریستیانەکان کرد. زیاتر لە 13,000 خێزانی ئاوارەی لەخۆ گرت. لە ڕاستیدا ئێمە وەکو کڵێسا کارمان کردووە لەگەڵ حکومەتی هەرێمی کوردستان بۆ دابینکردنی پێداویستیەکان. ئەمانە ڕاستین کە دەبینین ئەمڕۆ عەنکاوە بە یەکێک بە گەورەترین شوێنی کریستیانەکان لە ڕۆژهەڵاتی ناوەڕاستدا ژمار دەکرێت. ژماری کریستیانەکان لە میسر گەلێک زۆرە لە تەواوی ناوزۆرەکان لە لوبنان بە هەمان شێوە، بەڵام وەکو گربوونەوەیەک گربوونەوەی کریستیانەکان لە عەنکاوە ئەمە زۆر گەورە، حاڵاتێکی زۆر تایبەت و نایاب و گرنگە. بێگومان ئەم بڕیارە زۆر سوپاسی دەکەین، سوپاسی کاک مەسرو و حکومەتی هەرێمی کوردستان دەکەین بۆ ئەم هەنگاوە ستراتیژیە، هەنگاوێکی زۆر ستراتیژی و گرنگە. پێم وایەکەوە ئەنجامێکی زۆر ئەرێنی دەبێت لە ڕووی خزمەتگوزاریەوە، بەڵام گرنگتر لەمە حکومەتی هەرێمی کوردستان کە هەمیشە دەیەوێت گرنگێشی تایبەت بەم عەنکاوە بدات. شوێنی پێکەوە ژیان و کریستیانەکانە کە نمونەی پێکەوە ژیانە عەنکاوە تەنها کریستیانەکانی، زۆرینە کریستیانە. بەڵام لە هەمانکاتدا پێکاتی دیکەشی هەیە بەڕاستی زۆر چاکە. جەنابی مەتران، بۆ خۆ دەزانی کریستیانەکان پێکاتێکی ڕەسەنی عێراقن، بەڵام لە عێراق هەم کەم دەبنەوە وەکو نفوس، وەکو دانیشتوان بە پێچەوانی کوردستانەوە کە لە هەموو مافەکانیان بەرهەمدارن و هەموو مافەکانیان دەستەبەر کراوە. یعنی خوێندنەوەتان بۆ ئەوە چێ؟ بۆ لە عێراق ئاوایە و بۆ لە هەرێمی کوردستانیش بەم جۆرەیە؟ لەڕاستیدا کریستیانەکان يعني كمكون وكو بيكاتا اقدر اقول هو اضرار جانبيه لكل الصراعات يعني شيء فلين كادا نوين رنيها ولا هرم الملانه كلا هاد وزارو سيور يعني داوا حتى تاكو مساتا كاتيك وشورش كردش سري هلدا لما كادا كريستيانا كانش باش داربون لا شورش كدا بلام زورك لك غونيشينان زورك لك غون كان كريستيان لزاخ ولا دهوك لنا وسيدي كلا هولير روبروي تن استنغو راغواستن بونوا هذه ئەموو ئەمانە پێمان دەڵێن کەەوە ئەمە مێژوێکە هەرماوە شاید حاڵی هەیە لەسەر ئەو مێژوە. دوای ساڵی 2023 هەروەکو گوتم کە دۆخەکە خراپەکە ڕوویدا بەهۆی ئەوەی ئەو ململانەی مەزەبیەی ئەو ئاستەنگانەی کە ڕوبەڕووی کریستیانەکان بوونەوە لە بەرامبەردا هەرێمی کوردستان پێشوازی لە
خانواده کریستیانه کان کردوه لناو سمیجوی کان لدوک بید لزاخو بید لحولیر بید لهمان کاد ده نک تنها پیشوازی کردن لخانواده کریستیانه کان بلکو پیدانی درفتی اک بو اوی کوا خلکانی دی که خانواده کریستیانه کان بگرینه و ناوچکانی خویانو و ممارسی جانی خویان مکنو هلی کاریم باب دوست ریتا و لحبان کاد ده اما شهرستانیتا هزرا کلتورا براسی کلتورا چی توارکاری گشگیره ام پیکوش جیانا کلا حریم کردستان و لناوچه کده هیا بیدیش من نسید کوا شتیشی دی که همیشه گندشی کریستیان هبا گندشی کردشین هبا لبرم بریده نمونه زور من هیا تاو کریستا و نمونه بردوامن لهمان نوچه ده دراوسی هیا پیوندی هیا تنانت لهولیر هر وکو گوتم بس میکرد چی روشی زور گرنگ هم که پیوندیش زور لنوانه انکه او خلچی هولیر ده هیا بوا زور باشه بویا ام خلایه میجویه لپیوندی کان کاریگری زور گوری ده بید بطایبت که واکو ملگی کردستانی کراویه کو ملگی که پیوندیشی میجوی بردوامی هیا بو سندین ده و صدی رابردو ده کله گل کریستیانه کاند شاون زور با کده بیت ام بما بس دو راسب کینو کاریګری کانی بس کین بیگومان اما نکتنها نوی یکم لکه کوشلان بکو نوی دو موسیمو اوانی دیکاش امروز دبین کوا او پیوندی بر دوام مال نی وان گنزان جنبی متران لا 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 کسدان کو کان بیت لا چندین ناو سکن ناو سکن دیکاش بیت اما امید بخش براستی بو زور باشه کواتا جنبی متران دهاتوی کریستیانه کان هم لعراق هم لا كردستان چون دبينن چون هلي دستن جنن دا هاتوين چون بي نكون واقعيين با واقعي بين اما لا لشازة سالي رابردو دا بيني من كوا جوريك لا كم بو نوي جماري كان جماري كري خانو دا كريستيانا كان كاش بيشتر زور بون هر او هلا من كاد دا لهنده ناو سيدي كدا جماري كريستيانا كان زياتر بوا كاتك اما بس لهرمي كردستان دا كين من پيم وايا با بوسيني خوم هميشا بس لوف كين كوا نكتن ها هندان هنداني كريستيانا كان بو مانوا بلکو لعراق و لکردستان ده بشوشی تایبت بلام لهمان کاد ده که ده بیت زوری لپروژکان کار ابکین بو اوی وکو قطاب خانه و زنکو خوش خانه کن که درفتی کار درخصینا من پیم وای اما پیامی که بوده هاتو پیامی که بوده هاتو که ده گوترید که گوترید سرمایه ترسنوکه کاتی که ده گوترید ام قصه ده گوترید اما ده برانبر ده هانی و برهنان دادن که بنیاد بنین پروژه بکنه و در فتیکار برخصینه با ملیونان دولار معنی اویه که و ایما مطمئنه من بده هاتو هیا اما پیامی چی کرده ایه نکتنها قصه بی اما پیامی چی کرده ایه قلیساش پال پشتی ام پروژه دکات پال پشتی ام حلمت دکات لرگه او پروژانی که هن نخوشخانه بید زانکو بید بو اوی کوا درفتی کار برخصینید بو دهاتو بویا مطمئنه من بدهاتو وعده کرد لها کردستان دا که ایما هانی کریستیانا کان یا زور شدین لها نکتنها بو منوا بلکو و برهنان لحریم کردستان بکن مراستی زور باشه برز متران بشار ورده سروشی اسقفیه ابرشی کلدانی که راستو خو لعنکاو لگل ما بوی گل اکسپاس بو بشداری کردنتان لگل ما هروها پیروز بایشی گرمیشتان لیدکین لویکا عنکاو لناحیه و بو بقزا سپاس بویا و شوتان باش